وزەى با بجولەی ئاسۆیی هەوا دەوترێت با کە لە ئەنجامی جیاوازی پەستان بەهۆی جیاوازی لە پلەکانی گەرما لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر هەڵدەکات. بیرۆکەی بەکارهێنانی وزەى با بۆ دەستکەوتنی تەزووی کارەبا بریتیە لە گۆڕینی وزەى با بۆ وزەى میکانیکی بەهۆی تۆرباینی تایبەتیەوە. پاشانە بەشێکی تری تۆرباینەکەدا بەهۆی دیاردەی کار و مگناکاریەوە دەگۆڕێت بۆ کارەبا. سوودوەرگرتن لە وزەى با دیاردێکی تازە نیە و 2000 ساڵ لەمەوبەر بۆ کارپێکردنی ئاشەکان بەکارهاتووە. بەڵام سوود لێوەرگرتنی لە بواری بەرهەمهێنانی وزەى کارەبا کۆ نیە و بۆ یەکەم جار لە ساڵی 1887 لە سکۆتلەندا دامەزراوە. بەهۆی ئەوەی وزەى با وزەیەکی نوێبووەی لەبن نەهاتووە و لە هەمان کاتدا وزەیەکی پاکە و هاوڕێی ژینگەیە بە بەراورد بە جۆرەکانی تری وزە، واتە نەوت و غاز و خەڵوز و هەتادوایی، هەروەها پێویستی و داواکاری جیهان بۆ وزەی کارەبا لە زیادبووندایە و گوشارێکی گەورەی خستۆتە سەر چاوگەکانی بەرهەمێنانی وزەی کارەبا. هەر لەم پێناوەشدا وڵاتە پیشەسازیە گەورەکانی جیهان هەوڵەکانی خۆیان لە پێناو سەرچاوەی جێگرەوەی دیکەی وزە چڕ کردۆتەوە. بەرهەمێنانی وزەی کارەبا لە ڕێگەی کێڵگەکانی باوە بۆتە پێشەنگی ئەو تەقەلایە. وزەى با دەتوانێت وەک سەرچاوەیەکی بەردەوام بەشێکی گەورە لە پێویستیەکانی جیهان بۆ وزەی کارەبا دابین کات کە لە گوەرگرتن لە سەدا بیستی ئەو وزەیە لە توانایدایە هەشت ئەوەندە بڕە کارەبا بەرهەم بهێنێت کە جیهان لە ساڵی 2000دا بەکاری هێناوە. وزەى با بە یەکێک لەو سەرچاوانەی وزەی کارەبا دادەنرێت کە بە شێوەیەکی گشتی لە جیهاندا لەم چەند ساڵی دواییدا گەشە سەندن و پێشکەوتنێکی خێرای بەخۆوە بینیوە. لە تەکنەلۆژیایەکی زۆر سادەوە سەرچاوەی گرتووە کە بریتیە لە دانانی تاوەرێکی بەرز و پەروانەیەکی پێوەیە بە خێرایی دەسوڕێتەوە و دواتر لە ڕێگەی ئەو سورانەوەیە وزەی کارەبا دروست دەبێت. ئەو تۆرباینانەی وزەی کارەبا کە ئەمڕۆ دروست دەکرێت لەوەی 20 ساڵ لەمەوبەر پێشکەوتووترە. لایەنە باشەکانی وزەی با وزەیەکی نوێبووە و خۆڕاییە، بەرز و نزمی سوتەمەنی، هیچ کاریگەریەکی لەسەر نییە. لە کاتی بەکارهێنانیدا گازە زیان بەخشەکان بەرهەم ناهێنێت، واتە پاکە. زۆر گونجاوە بۆ دابینکردنی وزەی کارەبا لە شوێنە دوور و سەختەکان و پێویستت بە شوێنی زۆر تایبەت نییە بۆ بنیاتنانی. ئەتوانرێت بە قەبارەی جیاواز دروست بکرێت بە گوێرەی ژمارەی دانیشتوان. ناوچەی تۆرباینەکانی هەوا زەویەکانی بەکاردەهێنرێت بۆ مەبەستی کوشتوکاڵی و هیچ کاریگەریەکی ئەوتۆیان نییە لەسەری. وزەیەکی گونجاوە بۆ وڵاتە تازە گەشە سەندووەکان و وڵاتانی جیهانی سێیەم. وزەیەکی مەترسیدار نییە. لەلایەنی ئابوریەوە فراوانبوون و گەشەی وزەی با کارێکی زۆر دێنێت و بۆ ناوچە لادێنشینەکان و پاشەکەوتی وڵات بەرز دەکاتەوە و دەتوانرێت وزەکەی بفرۆشرێت. هەندێک کەس وەک شوێنێکی گەشتیاری سەردانی کێڵگە باییەکان دەکەن. داتای تێگڕای خێرایی با لە تاوەرەکانی پێنج ناوچەی سنووری پارێزگای سلێمانی بۆ ساڵی 2017. سیروان لە وێزگەکانی بەرهەمێنانی کارەبا پشت بە چیە بەسرێت؟ بەڵێ، خۆی ئێمە ئەتوانم بڵێم لە سەدا 95 با بڵین سەرچاوەکانی بەرهەمێنانی وزەی کارەبا ئێستا غازیە، یانی لە غازی سروشتیەوە بەرهەمێنرێت کە پێ بڵین لە چەند ساڵی ڕابردووە پێش 5-6 ساڵ لەمەوبەر پێش بەشێکی زۆرە لە بەگازۆیل بوون و کە هەم تەکلیفەی زۆرتر بوو و هەم با بڵین زیانی ژینگەیشی زۆرتر بوو. بەڵام خۆشبەختانە لە دوای با بڵین زیادبوونی بەرهەمێنانی غازی سروشتی ئێستا زۆربەی مزگەکانی با بڵین سلێمانی و هەولێر هەموویان با غازی سروشتی ئیشەکەن و ئەمەش بێگومانی یعنی مایی دڵخۆشیە، هەم لە ڕووی نرخەوە نرخ و تێچووی کەمترە و هەم لە ڕووی با بڵێن زیانە ژینگەیەکانی کەمتر پێنجەکەی تری ئەویش بەپێی با بڵێن مەوسیمەکانی بەردانەوەی ئاو باران بارین لە بەنداوی دوکان و دەربەنی خان. یەک بەرهەمێنانی یەک مێگاوات کارەبا لە ساڵێکا ینی پێویستی بە چەندێک سوتەمەنی هەیە؟ تەبەن خۆی ئەو سوتەمەنی بەپێی جۆری سوتەمەنی کاگۆڕی، یعنی ئەگەر ئێمە
بۆ نمونە یەک مێگاوات کارەبا لە ساڵێکە ئەگەر بە گازۆیل بەکە بەرهەمی بهێنین و ئیشی پێ بکەین تقریبان 2,600,000 لیتر گازۆیلی پێویستە لە یەک ساڵە. ئەمەش تەمەن دیارە هەم گرانە وەکو نرخ و هەم زیانی زینگەیشی زۆر زۆرە. بەڵام دیارە وەکو پێشترش بە جەنەبتمت ئێستا هەموویان بە گازی سروشتی ئیشەکەن، پێما یەک وەحدە نەبێت لە دووەک بە گازۆیل ئیشەکە، ئەوانی تری هەمووی بە ئەویش بۆری غاز نییە تاوەکو غاز بەرێ بۆ دووەک بۆیە بە گازۆیلیش. بەڵام گازوایلیش بە هەمان شێوەیانی هەر بزیان بۆ ژیلی بێگومان بێگومان یعنی تەمان ئەمە با بڵێن شتێکی بەڵگەنەویستەکەوە چەند بتوانیت سەرچاوەکانی بەرهەمێنانت لە وزەى نوێبووەکانەوە بێ ئەم ینی با بڵێن زیانی ژینگەی نییە و هەم با بڵێن شتێکی با بڵێن بینیشە یعنی با بڵێن لە ڕووی تێچوونیشەوانە ئێستا وردەوردە بە پێی با بڵێن بەهۆی پێشکەوتنی تەکنۆلۆژیاوە ڕۆژ بە ڕۆژ با بڵێن تێچووی بەرهەمێنانی وزەی کارەبا لە وزەى نوێبووەکان کەمە بێتەوە. یعنی پێش 10 ساڵ لەمەوە پێش کیلۆواتێک کارەبا بە وزەی خۆر زۆر زۆر گرانتر بوو لە ئێستا. ئێستا ساڵ بە ساڵ هەرزانترە. کاکسەر بە سودبینین لە وزەى با چییە؟ سودبینین لە وزەى با ئەگەر پێناسەیەکی با بکەین با خۆی پێکاتەی کۆمەڵێ گازە وسە ناتوانین زۆر ینی ڕوونی کەینەوە کە پێوترێ هاواش هەوا بۆ حکومی کە لە شوێنێک ساردە و لە شوێنێک گەرمە ئەم جیاوازیە لە پەستان ئەکەوێتە جووڵە جووڵی با ئەترەبێتە هێزێک ئەتوانرێت سوودی لێ وەرگێ بۆ زۆر بوار وەکو ئەو بوارانی کە جاران بۆ ئاش بەکارەهات یا بۆ بواری تر یا بۆ ئەوەی کە بڵین کە بەلەمەکان بە چارۆکەداری ئەڕۆشتن بەهۆی باوە لە هەمان کاتە لەم سەردەمی ئیستا با سوودی لێ وەرگێ بۆ بەرهەمێنانی وزەى کارەبا. چۆن ئێمە بتوانین سوود لە باوەەر بگرین بۆ بەرهەمێنانی کارەبا؟ ئەوە چۆن ئەو تەمان ینی بڵین هە بە دیراسە ئەکرێ ئێمە لەخوا بەزاوی ئەل و بارە ئیستا باشین زۆر دەوڵەمە نین بەس باشین ئەتوانین هەقرار بین بڵێ ئەوش بەدانانی تۆڕباین حەسەب حەزمەکەی ئینتاجی کارەبای لێ بەرهەم دێ. ئێوە دراستان کردووە وەندەی من زانارییم هەبێ و بۆ ماوەی 10 ساڵیش ئێوە دراسەکەن لەم بوارە دەرەنجامی ئەم دراسەکردنی ئێوە چی بووە؟ ئەوە بڵێن ینی هە پرسیارێکی جوان بوو بڵێ لە ماوەی ئەم 10 ساڵەیە لەخوا بەزاابێت گەشتونێتە ئەو ئەنجامی ئیستاژ لە دراسەکردن هەر بەردەوامی ئەبی هەر بەردەوام بین چونکە هەتاکو لە وردی زانیاری باو خۆرەوە نزیک بین بۆ نەخشەی با باشە بڵێ ئێمە لەخوا بەزاابێت بە پێی فینەل ریپۆرت واتە بە پێی کۆتا راپۆرت ناوچەی کەلار بوو بە یەکەم لەسەر ئاستی کوردستان لەسەر ئاستی کوردستان بڵێ و هەروەها بانی مەقانیش کە ئەتوانیت تۆڕباینێکی وەک لە وێنەکانە دیارە ئەتوانی تۆڕباینێکی 80 مەتر بەرز بێت تیرەی پانکەکەی یعنی 50 مەتر بێ دوو نیو مێگاوات کارەبا ئینتاجەکات. بڵێ ئەم دوو ناوچەیە لە سنووری هەرێمی کوردستانە گونجاوترین یان ناوچەکانی تریش هەن ئەو ناوچانی ترەگەر هەن کوێن؟ ئێمە بڵین بە پێی کۆتا راپۆرت ئێمە 15 مۆقیعمانە بوو لە هەموو هەرێمی کوردستان هەر سێ پارێزگاکە بەڵام کە دەستمان کرد بە راپۆرتی نهایی ئەو دوو شوێنە ئیختیار کرا لە بەرەوەی داتاکەی زۆر گونجاو و نزیک لەو مەبەستێکە بۆ بەرهەمێنانی کارەبایەت. ناوچەکانی تر کوێن؟ ناوچەکانی کەمان زۆرە لە بڵین لە هەولێر 5 ناوچەمانەیە لە دووەک 5 ناوچەمانەیە و لە سلێمانیش 5 ناوچەمانەیە و بەڵام ئەم نقطانش ئەگوازرێنەوە واتە ئەم بەتایبەت لە سنووری پارێزگای سلێمانی و ناوچانە کوێن کە ئێوە نقطەتان؟ ئێمە ناوچەکان سوورداشمان هەیە لە قەڵات زێ لە منتەقی پشدەر لە سنێ لە هەڵشۆ پێنجێن بڵین لە دەربەنی خان لە زۆر شوێنی تر بەڵام گونجاوترینی کەلار و بانی مەقام. بەڵێ
قسەیەکە یەکە گوایە گۆیژە ئەزمەر ناوچەیەکی گونجاوە بۆ ئەوەی کە سوودی لە وزەی با وەربگیرێت. ئایامە تا چەند ڕاستە؟ تەمەن بەرزی و نزمی زۆر کاریگەریە لەسەر خێرایی با. بەڵێ. بێجگەلەوەی کە خێرایی با ئەگۆڕێ بە شێوەیەکی ناتەبیعی، یعنی چکۆ لە لەو ئاستەی کە ئەبێ هاوسەنگ بێ خێرایی با، ئەم ناهاوسەنگەکە. ئەو ناهاوسەنگە پێوترێ گێژاو بە ئینگلیزیەکە پێوترێ بڵێن هەتێر بەلانس. کە گێژاو لە هەر شوێنێک هەبوو، واتە ئەو باە فرە ئاراستەیە. لەوانەیە ئەو بۆچوونە هەبێ خێرایی با لە هەر شوێنێک هەبێ زیاتر یا با بڵین ئێتیمال لەسەر خێرایی با بکرێن. ئاراستە ئەوش تەری بە خێرایی با ئەبێ زۆر حسابی بۆ بکرێت. چکە کە باە گێژاو بوو ئەبێ بەفرە ئاراستە. کە فرە ئاراستە بوو، واتە ئەبێ بەفرە هێز لەرزین هەزە بۆ ئەو تۆربایەنە بڵێننی ئێدە پەیداکات. کە نزیکە بێتەوە لە سییانە لە تێکچول لەکەوتن ناوچەیە گونجاویان گونجاو نییە. ئەو ناوچێ بۆ ئەم ساتە گونجاو نییە. بەشوانجام درراوە تایبەت لەو ناوچەیە توێژوینەوە هەبوو بڵێ لە ئاستێکی تەمان ئەو نیڵێ بڵێن هەدیراسی قوڵمانێ و وەدیراسی سەرەتاییمانە بەپی دیراسی سەرەتایی جارێک گونجاو نییە، بەڵام لە داهاتوو تەکنۆلۆژیا جوابی پرسیارەمانایەتەوە. چۆن تەکنۆلۆژیا زۆر کاریگەری هەیە لەسەر ئەم بەشەی ئێمە. ئەبێت تەریب بربەستەکان لە داهاتوو ناهێڵ. وزەنوێبووەکان کە پێکهاتۆ لە ئاو، خۆر، با، ئەمانە ئێمە لەگەڵ سروش تا تەعامولەکەین. سروشت بە سروشتی خۆی هێمنە. ئەگەر ئێمە بمانێنی هەپە لەپەل لە سروشکەین و زوو بەرهەمی لێبێنین، هەمیشە وزەنوێبەکان لە هەڵکشان و لە داکشانە. بۆ نمونە خۆر بە شەونیە بە ڕۆژ هەیە با ئەم کاتە هەیە و ساتێکیتر نییە. ئاو چی ئەگەر وێزەکان ئێدە حسابی ئەوانی کرد لە شوی بەنداوان تەمەن ئاو بڵین کۆکرێتەوە و پاشان ئینتاجی کارەبایی پێکرێت. جۆریکەژەیە کە بەردەوام ئینتاجەکە. بەڵام لێرە مەبەستەکە چیە لەبەرەوە وزەنوێبووەکان بەعام زۆر ینی بڵین ئستا لە لای خۆمان زۆر بە خێراتر ناکرێت. چونکە ئمە لەگەڵ سروش تا تەعامولەکەین ئەویش زۆر پەلەی نییە. خات و چرۆ لە سنووری کارکردنتاندا چەند نوێزگەی وەرگرتنی داتای خێرایی با هەیە؟ لە سنووری کارکردنمان لە سلێمانی تاوان لە هەر سێ شارەکە هەیە لە کوردستان، بەڵام لە سلێمانی ئێمە پێنج مۆقعمانەیە بۆ وەرگرتنی داتا. مۆقعەکانیش ئەگەر حەستکی شوێنەکەی بزان شوێنەکان سوورداشە، ئاغجەلەرە، سۆلاوایە و سونەیە و پێنجین. بەپی ئەو داتانەی کە وەرتان گرتووە خێرایی با ئەگات بۆ ئاستەی کە وێستگەی با بڵین بەرهەمێنانی یان سوود وەرگرتن لە وزەی بای لێ لێدابنرێت؟ بەپی ئەو داتانەی کە وەرگیراوە کە من دوو ساڵە لەم بەشە ئیشەکەم پێش بن ئەو ئەندازیارە با ڕێزانە ئیشیان کردو و داتایان وەرگرتووە، شوێنی زۆر مولاائیممان هەیە بۆ وەرگرتنی داتا. یەکێ لەو شوێنانە دەشتی کەلارە و یەکێک لەوانە سوورداشە کە من خۆم دراسەم لەسەر کردووە. ئەڤرێجی سوعەی با کە بە مەتر پەرسەکن پێورێ تقریبن ئەگاتە شەش لە دەشتی کەلارە، لە سوورداشیش ئەتوانین بڵین ئەگاتە چوار و نیو. لەبەر ئەوە شوێنی مولاائیمان هەیە بۆ وەرگرتنی داتا و دراسەیەکی باشی لەسەری کرا. واتە ئەو ناوچانی کە ئاماژەت پێکرد ناوچەیەکی گونجاون بۆ ئەوەی وێزگەی بەرهەمێنانی کارەبای لێداب مەزرێت لە ڕێگەی سوود وەرگرتن لە وزەی باوە. بەڵێ ناوچەمان هەیە ئەتوانین تەوان پاش دراسەکردنی بۆی هەموو دراسەیەک پێویستی بە دە ساڵ ینی دە ساڵ کارکردن هەیە لە سەری بەس خێرایی باکە گۆڕاوە لە زۆربەی شوێنەکان و دایرێکشنی باش ضرورە لە ئەسنای ئەوە، ینی شوێنی وامانەی دایرێکشن لە ڕۆژێکە دوسێ جار ئەگۆڕێ کە ئەوش تەسیراتی سلبی ئەبێ لە سەری. بەڵام ئەو شوێنەی کە لای ئێمە زۆر مولاائیم بێ بانی مەخام و دەشتی کەلارە.
واتە ئەم دوو ناوچەیە گونجاوترین شوێنن بۆ ئێمە گونجاو بۆ دانانی ئەو ویند فارم کە پێڵێن ئۆنشۆ ئۆنشۆ ئەو فارمانەیە کە لەسەر لاندانرێ لەسەر شوێنی وشکایی وەرە لە وڵاتان کە زیاتر ئۆنشۆش هەیە و ئۆفشۆش هەیە بەس نیزامی ئۆفشۆ فارمەکان یعنی مەزرعەکانی ویند زیاتر لەسەر قەراغی بەحر و ساحیلەکان و ناو و بەحر و ئەو شوێنانە دائەنرێت پاشەکاتێک ئێوە داتانەتان وەرگرتووە با بڵێین بە تایبەت سنووری پارێزگای سلێمانی وە چەند ناوچەیەکدا ئاماژە پێکرد کە مانە گونجاوترین شوێن بۆ ئەوی وێستگەی بەرهەمێنانی کارەبای لێدا بمەزرێ لە ڕێگەی سوودوەرگرتن لە وزەی باوە یعنی ئەم سوودوەرگرتن لە وزەی باە چی سوودێکی بۆ ژینگە هەیە طبعا استل عالما يعني وزي نك وزيبا يعني رينوبل انرجي كبي او تري وزي باك لعالما زور بخيراي زياكا لبر اويكا يكك لا مشكله كان دنيا تلوسي بي يعني انفايرمنت بوليوشن كصالانا كونفرنسي لسركري تون يعني بيأرز جاركين لو غاز الجهراوي انا يكك لم شتاني كانه باي نجات بن مسلي كهرباء ودروس كرني كهرباء عشك أجر بناتشرال سورس بيا يلا على رجع خور أو بيا على رجع باو بيا على قال أو بيا باشتري كوجلا وزقة ناوكي كان وزقة غازي وغازي كان طبعا وكو بسبورك برزت بسبوري تايبتي أم بواريد وهاوكاد يعني يكي كيلو فرمان براني كلنا دایری کارەبا یعنی کارەکەی تا چەند هەوڵتان داوە بۆ ئەوی لە ڕێگەی ئەنجامدانی سیمینار و وشیارکردنەوەی خەڵکەوە کار لەسەر ئەم پرسە بکەن والله ڕاستییەکەی من یعنی شتێکی ئەو تۆمان نەکردووە وەکو بەرچاوڕوونی بۆ خەڵکەکە بەڵام ئەوەی زیاتر کە کراوە لە بەشی ئەمە دراسەکردنی ئەو مناتقانەیە طبعاً پێویستە سیمینارات بکرێ بۆ تەوعیی خەڵک كأميش بشي كلا ربتي بجين جوا هيا أو يزقاني كباب اللي بس وثمانية بس يد يعني أم أبيز يعني زور كم تربية طبعا طبعا ويزقي باك أم يزقاني كلا لا ترى الثور سوا كهرباء برهما هنا طبعا بيجمعنا ك إسفادة هي لناحية تكلفة لناحية وزوا تو أو كاتب جاز وغازش قريبة محطك تو هنا كيسروشتي بكاري هني بۆچی ئێمە لە باشووری کوردستان نەمانتوانیوە سوود لە وزەى نوێبووەکان و بە تایبەتریش سوود لە وزەى باوەڕ بگرین خۆی بەگشتی ئێمە تا ئێستا بەداخەوە نەمانتوانیوە سوود لە وزەى نوێبووەکان وەربگرین ئەمەش بەشێکی پەیوەندی بە کلتوری و بیرکردنەوەی خەڵکەوە هەیە پەیوەندی بە کلتور و بیرکردنەوەی خەڵکەوە هەیە دایمەن مەسەلەن هۆکاری سەرەکیەکەی ئەوە یەک دووهەمینیشان تا ئێستا ئێمە لە کوردستانە یاسایەکمان نییە بۆ وزەى نوێبووەکان یعنی چۆنەتی ڕێخستنی ئەموزەیە یعنی چۆنەتی سوودوەرگرتن لە موزەیە بوونی ئەم یاسایە با بڵێن ڕێخستنی ئەم کەرتە گرنگە هەم با بڵێن ئەبێتە هۆی سەرچاوەیە کە خەڵک هان بات لەباتی ئەوی بەکارهێنەری کارەبا بێ ئەتوانێت ببێ بە بەرهەمێنەری کارەبا خۆی لە ماڵەکەی لە سەربانی ماڵەکەی وزەى نوێبووەکان دابنێت پانال دابنێت و کارەبا تێکەڵ بە کارەبای نیشتیمانی بکاتەوە کە پێویستی پێی نەبوو ئەو کاتی پێویستی شێتی بێی لەوە کرد ئێمە یاسایەکمان نیە بێ و یاسایە دەرکەین دووەمینیشیان ئەبێ ئێمە وە بەرهێنەرەکانمان قەناعەت بکەن کە ئیتر وردەوردە بڕۆن بووم بۆ بوارە بوارێکی زۆر گرنگە چونکە وزە ساڵ بە ساڵ پێویستی بەکارهێنانی زیابێ شتێک نییە بڵێ من کۆتاییەت بۆیە هەر کەسێک هەروە بەرهێنەرێک بە بڕوای من بچێت لە بواری وزەیە کار بکات سوود وەرەگرێ ڕەنگە لە مەسەرەن دایمەن ئێمە وە بەرهێنەری ئێمە هەم هەمیشە حەزەکە بە دوای با بڵین ڕبحی خێرا زوو دەسمایەکەی دەستکەوێتەوانێت ئەمە هەیەوێ بۆیە بەڵام وە بەرهێنان لە بواری وزەى نوێبووەکانە پێویستی بەوەیە تۆزێک چەند ساڵێکی ئەوێت تۆ تاوەکو داهاتەکە و سەرمایەکە و دەسەکەوێتەوانێ و ئەکەویتەوە قازان جەوارێ بەڵام بەدڵنیاییەوە کەرتێکی مۆربیحە بە تایبەتی لە کوردستانە چون بۆ بواری وزەى نوێبووەکان و بە تایبەتی تریش لە بواری وزەى خۆرە کاک سیروان لە کوردستان هیچ وێستگەیەکی بەرهەمێنانی کارەبا هەیە لە ڕێگەی وزەى باوە؟ بەڵێ لە کوردستانە تا ئێستا هیچ وێستگەیەکی بەرهەمێنانی کارەبایی با دانەنراوە باست لە یاسا کرد تا چەند هەبوونی یاسایەکی تایبەت بە وزەى نوێبووەکان گرنگە بڵێ نەک یعنی من چەند ساڵێکە ینی لە زۆر بووە جاری تریش ئەوە تۆ ئێمە لە کوردستانە پێویستمان بە شتێکە پێڵێن سیاسەتی وزە
يعني بيزجلي يا سايوزا سياساتي وزا چونكا تو لرغي او دارشتني سياساتي كي وزا چونكا وزي كهرباء جانا كريتا ولا نو تو لا غاز ولا وانا همي بيك ويك باكيج يعني تو اگر سياساتي كي وزا تبو او وقت دي ازاني تو ابي تو لچ بواريكا زرر كم يا قازان جكم او بواريان بكارين يعني مثلا بون من من او قال كردم او قرم كردني مالان ببويلر بي قازان جميان بغازي سروش دي بي بهی تر بی، یعنی همو امان مال گرم کردن بهی تر بی قازانج می یا خود با نوت بی، که با بویلر بی یا خود با غازی سروش بی، همو امانه ابی معبلین سنتریک نوانده که بی که وا سیاستی وزل هریمی کردستان داورج. به تأکید بونی یاسای معبلین یاسای تایبت با وزنی و بکان یاسای چی زور زور گرینگا، چون که همو بواریک لجیانه پیوستی به یاسارک بخره. يعني بابلين شون بكرديته واني شون او مثلا باتشنر خيلي بكرته واني تشيلي بكرته واني والحاصل ابي اما بياسر بخري خوش بختان استا وزاره الكهرباء سرقالي دارشني يا ساكن بو بواري وزني بو كان بو وي هم بو بواري وبرهنان هم بو هاولاتي كشكل سربان تواني تي بانال دابني شون بابلين لي بكرديته واني ياخذ شون ما مالي لقلاط بس سياستي وزتكر وبتايبتري سياستي وزني بو كان تاشن لنا كرنامي حکمت یعنی هیا و تاچن ایشی بکره و به طیبه تریجی لنا وزارت اگه من استا اوی که اگه دار به وزارت کاربا زور زور گرینجی با وزنیو بکانه دا و بشی طیبه تیا و دراساتی دی زور وردکن لسر چونیتی سود ورگرتن لوزنیو بکان استا بابلین لوزارت کاربا استا سرقالی آمده کردنی درخسته کن بو برمینانی 75 مگاوات لو زی خور امش براسی مایید الخوشیه و بیج گلوش لهموشی گرینتر استك أمد كردني أو ياس أو رجنسي ياسي وزني بوكان أو ياسي جشتو بكي زانريتها استنعلم لوزارة الكهرباء استسرقالي أمد كردني أو رجنسنو كلا برلمان تصدق كرا يترد وتتأسس بروج ياسي بلى إيش ليه رو بهيوين كا أو بيت بياسيك ولا كل سنة كاريب يبكرين إن شاء الله ماوەی ده ساڵە وەزارەتی کارەبای هەرێم بەردەوامە لە ئەنجامدانی توێژینەوە بۆ دیاریکردنی ئەو ناوچانەی کە گونجاون بۆ دامەزراندنی وێستگەی بەرهەمێنانی کارەبا لە ڕێگەی وزەی باوە لە دەرەنجاما گەیشتوون بەوەی کە چەندین ناوچەیان دیاری کردووە کە لە باشورا گونجاون بۆ دامەزراندنی ئەم وێستگەیە بەڵام تا ئەمڕۆ نەتوانراوە هیچ وێستگەیەکی تایبەت بە بەرهەمێنانی وزەی کارەبا لە ڕێگەی باوە دابمەزرێنێت ئەمەش بە هۆکاری نەبوونی یاسایەکی تایبەت و نەبوونی ستراتیژیەتی وزە لە کارنامەی حکومەتدا تا بەرنامەیەکی دیکە هەر شاد بن.